ئەمڕۆ یەکێک لە کێشە گەورەکان کە ڕووبەڕووی ژینگە و سروشت و مرۆڤ ئەبێتەوە فڕێدانی پاشماوەکانە، بە هەر جۆرێک بێ، لە هەر شوێنێک بێ، کە مرۆڤەکان تاک بەرپرسیار نییە لە فڕێدان و تاک بەرپرسیار نییە لە پاراستنی ژینگە. دەبینیت لە هەر شوێنێک بێ پاشماوەی مرۆڤەکان ئەبینین، شوێنەکان گشتی بێ، پارک بێ، هەتا تەنانەت ناو ئاوەکانیش بێ، تەنانەت بەردەمی ماڵەکانیش بێ، ئەبینین مرۆڤەکان بە جۆرێک بێباکانە دەست ئەبەن بۆ پاشماوەکانیان کە لە شوێنە گشتەکان بەجێی بێهێڵن. نمونەکان زۆرن لە ڕاستە، نمونەکان ئێستا هەر لێرە سیر بکەی، سەری دەبەی ئاوە بینی، پاشماوەی گوڵە بە ڕۆژا بینی، حتا ئەگەر دیقەت بن لێرە کەمترین شوێنی خۆڵڕشتنەکانیش هەیە، بەڵام ئەونەی لێرەش پیسیەکە بڵاو کراوەتەوە باوەڕ ناکەم لە ناو سەلی خۆڵەکان پیسیەکان بەکار هاتبێ. ئەم کێشەیە، کێشەی پیسبوونی ژینگە، تەنیا لێرە نابینرێ، لە هەموو جێگەیەکی، ئەگەر ئێستا بۆ نمونە شاری سلێمانی بە نمونە وەربگرین، لە هەموو جێگەیەکی سلێمانی ئەو پیسیانە ئەبینرێ، لە ناو بازار، لە شوێنە گشتیەکان، حتا لە ئەو شوێنانەی کە پێویستمانە بچین سوود وەربگرین بۆ ئەوەی کەمێک ئیسراحەت بە دەروونمان بگا، سیرەکەین دەوروبەرەکەمان هێندە پیسە ئامادە نین کاتێکی لێ بەسەر بەرین، ناچارین بگەڕێنەوە بۆ ماڵەکانمان کە پێمان وایە ماڵەکانمان پاکترین شوێنی ژینگە بێ، لە کاتێکا بواە هەموو شوێنەکان وەکو یەک پاک و خاوێن بێ. نمونە زۆرە لەسەر ئەوە، بۆ نمونە سایەقێک یاخود کەسێک لە ناو سیارەیەکایە، ناو سیارەکە بەهی خۆی زانێ، بەس شەقامەکە بەهی خۆی نازانێ. بەداخەوە دەبەی ئاوەکە فڕێئایەتە سەر جادەکە، پێی وایە ناو سیارەکە هی خۆیەتی، بەس دەرەوەی سیارەکە هی ئەو نییە، کە ئەمە یەکێکە لە باوەڕەکان. یاخود دوکاندارێکی بەڕێز پێی وایە ناو دوکانەکەی پێویستە پاک و خاوێن ڕابگرێ، بەڵام سێری ئەو دوو دوکانەکەی ئەەکەی هەمووی پیسیە، چونکە باوەڕی وایە ناو دوکانەکە هی خۆیەتی، بەس لە دەرەوەی ئەو سنوورە هی ئەو نییە، کە ئەمەش background ێکی زۆری هەیە تاکو مرۆڤ بگاتە ئەو باوەڕێک کە بەو شێوەیە مامەڵە بکات. ساعة 5 بەیانی تێم تا ساعة 6 ئەم ناو پاکەکردنەوە، ئەم سەر شەقام و کچان پاکەکەینەوە، تێن پاک ماکردەوە، دووبارە هەندێک دووبارە گسکی لێ پاکەکەینەوە. کابرای لالۆن فڕێدن، کاکە فڕێمەوە حاویە لەوەڵ ئەوە پەیوەندی ئێوە نییە، ئێمە ئەیکەن سەر شەقام. ئێمەش جەماعەتی تێن ئەمە چی قاڵەقەشم وەڵا کاک ئەمە حاوەکەمانە پاڵی ئەیکەنە سەر جادەکەی، ئەیکەنە سەر جادە. لە ساعة 6 5 بەیانی تێن تا ئەی ساتە. ئەرە وەڵا ڕۆژانە ساعة 5 بەیانی تێن تا ساعة 12، 12 ساعة تا 1، ئیش 12 دەسەکەن بە ئیش، 12 دەسەکەن بە هەتا 1، 1 ڕۆینەوە بۆ ماڵەوە. وەڵا هەتا درەنگ کردی دێت، دوای هێمە ڕۆژ دووبارە هەمتر تێکەن. سەر دوکانداری هەیە، ئەم نوع دوکاندارای پاکمان نەکردەوە، یاریوانشەکە یەکسەر تێ ئەیکەن سەر شەقامی بۆ ئەیکەنینەوە، لەوە پەیوەندی تۆ نییە، ئێمە شەقامی دوکانی خۆمان. هاوڵاتیان ئێستا نوعی ترە پاک ڕایەگرن، ئەوان نوعی ترە فڕێدن، لایلۆنچە فڕێدن لەسەر شەقامەکان و تر ئێمە پاکێکردنی دووبارە هەمتی یەتر دووبارە گسکی لێ دەنێت. ژینگەی شارەکەمان بپارێزن و ئێمە یارمەتیێن و یارمەتی لایلۆنەکان، لایلۆن بای لایلۆن دوکانەکان لایلۆن کڕن و بیکرنە عەلاگەی لای شوێنەکەی خۆیان داینێ، ئێمەش بارێکن و شەقامەکەی ژینگەکەی خۆمان پارێزن. وەڵا ئەگەر لەوەکو. کەناڵەکە وەکو بڵاوێکەن وەکو ڕاگەیەنراوێک هەر بۆتان هەیە بێت بزانە دوکاندارە یان دەستگێڕە. من لە ساڵی 88ەوە لەمە ئیشەکەم لە کاتی زەمانی حکوومەتی بەعسەوە، چونکە قانون و یاسا هەبوو شەقام پیس نەبوو. ئێمە لە وڵاتی ئێمە هیچ قانون و یاسایەکی تیا نییە. ئەندام پەرلەمانێک 10-12 ملیۆن پارەیە، کرێکارێکی قوڕبەسەر ئەم نامان بۆ پاکاتەوە 300 هەزار، 300 هەزارکەش بە دوو مانگ سێ مانگ جارێک هێنێ. ئەمە وڵاتی ئێمە وەکو ئاشی نەزان وایە، خوای گەورە ئەژێڕێ، کەس خۆی بە خاوەن نازان، خاوەنی نییە. ئەگەر خاوەن هەبێ تۆ ئێستا هاتووی وا پاک و خاوێنە هەتا سەعات دوو ژوەر هەر وابێ کە بەرەدێ لە بازاڕە نەما دەژێر و عارەباچیان لە بازاڕ نوێژی شێوە وەرە سەیری کە بزانە کە شەقامە چی لێ بە تەماتەرزیوەوە بە سنووقەوە هەمووی لەگەڵ خۆی بەجێ ئەڵێ. هۆکارەکەی سەرەکی یەکەمە کردەوە حکومەت کە هیچ باسی وڵاتی نییە، دووەمیش دەستگێڕە. واللهی بەرپرسیاری تاکۆ زۆرە ساسە لەسەر شانمان، چۆن نوێژ و عیبادە لەسەرمان واجب کراوە، پاکردنی وڵات و شاریش لەسەر شانمان واجبە بە پاکوخاوێن ڕاگرین، چونکە ئەمە لەو شارێ و لە وڵاتە ئاژین. ئەگەر پیس و بۆگەن بێ ئەمەوێتەوە هۆی کاری نەخۆشی. بەس ئەمە نییە، ئەمە وەرە بانە وەرە کێمە نێشوێن ئەبێ لوتە بگری جا بڕۆی. بەس بە نفسەر خۆمەوە زۆر زۆر حەزەکەم ژینگە پاک و خاوێن بێ، بەرپرسیارشم من. ئێستا یەک کاخەزی خۆ سەرەوە من بەرپرسیارم، من ژینگەم پیس کردووە. بەس ئابم پێکێ پێکێ نا پێک نایە. ئەز لەوەرە من هیچ کاتێک شتێک فرە نامەوێ. من بەس کارتۆنیشە، ئێستا کارتۆنەکە فرۆشێ سنووی بە بەتار یەکەم کابرای بێک هەتا ماتۆرەکەی بە یارەوە حاویەکەیە بە کوڕەکانی بم بە حاویەکەی. بێگومان هەموو ڕفتارێکی کە مرۆڤ ئەیکات بەرامبەر مرۆڤ، بەرامبەر ژینگە، بەرامبەر ئاژەڵ و بەرامبەر بە خۆی، هەموو ئەمانە لە دیوە کۆمەڵایەتەکەیەوە و بە دیوە زۆر چەند بڵێ ئەو دیوەی کە زۆر گرنگە کە هەمومان بیزانین، بە بڕوای من یەکێک لە خاڵە زۆر گرنگەکان پەیوەندی بە پەروەردەوە هەیە. پەروەردە یەکێکە لەو خاڵە زۆر گرنگانەی کە مرۆڤێک وا لێ ئەکات نەتوانێ بتوانێت چۆن بەرپرسیارانە مامەڵە بکا بەرامبەر هەر شتێک کە هەست بکا بەرپرسیارە بەرامبەری، نەک تەنیا هەر سروشت بێت، تەنانەت ئاژەڵەکانیش. پەروەردە تەنیا لە خێزاندا کۆنابێتەوە، یەعنی ئێمە ناتوانین بەرپرسیارێتی کەمی پەروەردە تەنیا لە خێزان لۆمەی خێزان بکەین. بۆ نمونە ئەگەر ئێمە لە باسەکەی ئەمڕۆ باسی پاکڕاگرتنی ژینگە بکەین کە یەکێکە لە ئەرکە هەرە گرنگەکان کە مرۆڤ پێویستە لە مناڵییەوە هەست بەو بەرپرسیارێتیە بکا، هۆکارەکەی تەنیا خێزان، ڕاستە خێزان و پەروەردە، بەڵام هۆکاری سەرەکیش خێزان چۆن بتوانێ ئەم پەروەردەیە بە شێوازێکی تەندروست بگەیەنێ تاکو بتوانین ئێمە تاکێک لە بەرامبەر بەرپرسیارێتیەکانی گونجاو بێت. بێگومان ئەمەش پەیوەندی بە کۆمەڵێک هۆکاری تر هەیە، سیستمی سیاسیە بێگومان و ئەو سیستمی بەڕێوەبردنی ئیداریەیە کە ئەو ناوچەیە یاخود ئەو وڵاتە بەڕێوەی ئەبات، چۆن ئەتوانێت چۆن ڕێز لەو تاکانە ئەگرێ کە ڕێز لە سروشت ئەگرن، کە ڕێز لە خۆیان ئەگرن. بێنمە و خاڵێک زۆر گرنگە لە پەروەردەیە کە مرۆڤ فێرەکات کاتێک ڕێز لە سروشت بگرێ واتای وایە ڕێزی لە خۆی گرتووە. ئێمە زۆر جار. زۆر جار لە بابەتەکانا گوێمان لەمە ئەبێ ڕێز لە سروشت بگرین، بەڵام ئێمە لە واتای ڕێزگرتنەکەش بەداخەوە تێنەگەیشتوین، ئێمە چۆن بتوانین ڕێز لە سروشت بگرین لە کاتێکا ئێمە مافەکانی سروشت نازانین؟ ئێمە ئەبێ فێری مافەکانی سروشت بکەین، ئێمە ئەرکمان هەیە بەرامبەر سروشت و مافی ئەبێ مافەکەی بین، ئەبێ ئەرک و مافمان بەرامبەر سروشت بین تاکو بتوانین لە سروشتەوە ئەو وزەیە و ئەو وزەیە وەربگرین کە گەردوون ئەیا بە مرۆڤەکان، چونکە ئەگەر ئێمە بە شێوەیەکی زانستیش بیری لێ بکەینەوە سروشت و گەردوون وزەیەکی تایبەتی هەیە بەرا بۆ مرۆڤ بۆ مرۆڤایەتی. ئەگەر ئەم بابەتە ببەستینەوە بە بەوەشەوە کە ئێمە لە ئێستاە میلەتێکین زیاتر مشەخۆرین. چۆن مشەخۆرین؟ لەبەرئەوەی باوەڕمان وایە هەموو شتەکان سێرەکەی هەموو شتەکان بە حازری هیچ بەرهەمهێن نین، سروشت بەرهەم ناهێنین. کاتێکیش ئێمە نەمانتوانی سوود لە سروشت ببینین وەکو ئەوەی کە ئەو ئەیەوێ پێشکەشمان بکا، ناتوانین خۆشیشمان بوێ. ڕاستە لە قۆناغی ئێستا پەروەردە بە سێ بە چەندین قۆناغدا تێ ئەپەڕێ خێزان، قوتابخانە، کۆمەڵگا و هەندێک جار لایەنە ئاینەکان مەسەلەن هەموو ئەو کۆمەڵگانێ بەشێکی گەورن ڕاگەیاندن ئەمانە بەشێکی گەورن لە پرۆسی پەروەەردە بەڵام ئەوەی کە ئێستا ئەوەی کە ئێستا زۆر زەقە ئەبینرێ پەروەردە ئاراستە دروستەکەی خۆی ون کردووە بۆ نمونە لە قوتابخانەکان ئەوەندەی گرنگی ئەوترێ پەروەردە و فێرکردن، بەڵام ئەوەندەی گرنگی لە ئێستا بە فێرکردن ئەدرێ گرنگ لایەنە پەروەردەیەکە پەراوێز خراوە و پارێزگاریکردن لە ژینگەش تەنیا بە بڕوای من لە فڕێدانی پیسی و پاشماوەکان خۆی نابینێتەوە لە چەندین ڕێگەی ترەوە ئێمە ئەتوانین ئەوە بکەین. مرۆڤ ماندووە لە ژیان بەڕاستی کاتێک کە مرۆڤ ئەبێتە با ئێمە هەر چەنەڵێ هەر لۆمەی مرۆڤەکان نەکەین لەسەر ئەوەی کە نایانتوانیوە ڕاگرتنی ژینگە پاکڕاگرتنی ژینگە وەکو ئەرکێکی پێویست بەڵام سێرەکەی لە ڕۆژگاری ئەمڕۆ ئەونە مرۆڤەکان ماندوو کراون بەش بابەتی لاوەکی بە بابەتە ئەساسیەکانەوە هۆشیار نەکراونەتەوە خۆتان نەبینن لە ڕاگەیاندنەکان ئێستا زۆربەی ئەو لایەنەی کە گرنگی پێ ئەدرێ پەروەردەیی نییە بەداخەوە. هۆکاری دیکەش هەیە کە بەرپرسە لەوەی کە تاک بتوانێت بێگومان ئەمە هەستێکە کە وا لە مرۆڤەکات دەبەیەک ئاو بتوانێت بۆ نمونە گەر لەسەر دەبەیەک ئاو قسە بکەین دەبەیەک ئاو بتوانێت فڕێ بە و دەبەیەک ئاو نەتوانێت فڕێ بە ئەمە هەستێکی ئینسانی ڕاستە بەڵام یەکێک لە هۆکارەکانی تریش ئەوەیە کە ئێمە نامانەوێ هەستی ئەو هەستی بەرپرسیارەتیە بەرامبەر بە خۆمان بەرامبەر بە ژینگە دروست بکەین پێمان وایە خەتای من نییە خەتای ئەوە خەتای ئەو نییە خەتای ئەوە خەتای ئەو نییە ناگەینە هیچ نەتیجەیەک سێرەکەی کێشەکانیش وەکو خۆی ئەمێنێتەوە ژینگەکەش هەر بە پیسی ماوەتەوە و نە هۆکارەکان ئەدۆزێت چکە بێگومان هەتا هۆکارەکان دەستنیشان نەکرێ چارەسەرەکانیش نادۆزرێتەوە هەتا هەست بە بەرپرسیارێتی نەکەین ناتوانین دان بەوەیا بنێین کە فعلەن نابێ ئێمە پاشماوە فڕێ بێینە سەر زەوی. وەڵا ئەمەینی ئەو کوردە کاک بەخوا ئێوانیە هەموو ڕۆژ ئەمە واتە ڕێک شەو تێ دەیکات دەیرا ختم بەخۆ بۆ من ها دوکانی 7000 و 10000 لێ تێنێ پاکەکات بوو ئیتر تێ خەتە شوێنەکەی من ئا ئەمەتەوە ڕی شەمە بمامرە خەتم بەخۆ ئەمە گژی نێو کوچەت یەمە ئا یەمە ئەم خەجێ خۆم یەمە شارەوانی شارەوانی ڕێک تێمە بانی غامای بۆ بکە گەرمای بکە لێرە غامای بۆ ئەوانە بکە بەڵێ حالەتەکەت هەرکامیان ئینی ئەوانەت ئا ئیتەم حالەتە دالێ نیوکێت ئەمی دەنگ ناک بە یەکێک یا دێت تاریخە نالە بێنن بیکەن لێرە وە چاک. وەخوای گەورە ئەمە کشیان هاوارەک من یەدم کاکە مەیکەنێرە ئەوان یەدی وەڵای کەنێوێ جای یە بەستە چەوتە درۆی جەکەن تەکمە بەخوە ئەمە هەتا سەر و بای پاکی کەم وە بە دەودی گەورە دیتە شەنک مەشکال باردارە ئەمە یە هەتا بای بچێت سەری سەر و بای کشی پاکم ئەمە کشی واز هەتا سەرەوە دە ها ئەوەینی دوکاندارە ئەمەینی ئەم کوچەت. ئەی وەڵا ئاخۆی ئەمان ئیسلام نیین وەخوا بێشەکە ئەمان بۆ دەو نوێژەکەن وتنەوە دووەکەن ئەوە دووەنەکەن ئەیکەنە عەلاگەیەک و دایەنی تا کابرای بایکە وەی شەم بووە ئێستا من دەوی بیستی عەرەبیاتە کوتەی شۆڕیوە نەیکرد ڕایان کرد ئێستا من بەخوا ئەمە پاکم هەمە با بچمە بۆ مدەوی گەورە هەم بێمە بۆیە گەرمیشە من ئەم ستەریان مانگە وازی لێ تێرم فایدەی نییە. خۆ داگایم هەر وەتە قەسەم بۆ ئەشقاڵە کرد کاکە بۆ مانگی 355 جێ من کریا نە سەرمانە نە هیچ خواردنی لێ خۆی چێمێنی نوڕاشم بۆ خۆم کرێکە ئەچم ئەلاگا فرۆشم ئەلاگە لۆ باشترە بەخۆی گەورە. داوخێم هەر وەتە قەسەم بەخوا کاکە حکومەت گوێمان لێ شارەوانی گوێمان لێ ناتەکەنێ شارەوانی بێ بگەڕێ لێرە کاکە ئەمانە چۆن لێوێ تێ تێکا دێرا شەو بیرنۆکە لە وتمە بێ بەخۆ خۆم گرتومە بەخوای گەورە باشە چییە؟ ئا ئەوەستە کاکە چییە؟ ئەوەینی ئەمەینی ئەویەسە چییە؟ ئینی ئەوەستە. وەڵا دوکاندارەکان وەرەقەیشیان دا پێن هین لەسەر وەرەقیان دا پێیان بەس ئەمە کەمێ پاکە باشە بەس لەسەر دان پێیان وەرەقەیشیان دڕینی شاروانی بکیان دە هەر ئیکەن بای. ئەی وەڵا کە ئەمە خۆی ئەوێتە کاکە لەوێ ڕێکتر ئینی ئەو قەیسەرە ئەو قەیسەرە نییە ئەوە کابرا تێ مانگیە ده دانیان لێتێن و پاکێکە ڕێکتری بۆ شوێنەکەی من. ئێمە بەیانیان دێینە دەرەوانێ زۆر جار دوکاندارین زۆر جارە بینین ئەم مەنتیقەیە و زۆر مەنتیقەی تریش ئاوا بە پیس و پاقلەکی بەجێ ماوە ئاستی وشیاری خۆمانە زۆر کزە زۆر لاوازین لەبەرئەوەی دوکاندارەکان ئەگەر هەر وەکو دوکاندارەکان خۆیان عەلاگەیەکی دابنێن هی خۆڵ پاشماوەی خۆیان دابنێن لەبەر دەمی دوکانەکانیان شارەوانی زۆر بە ئاسانی هەڵێگرێ و فڕێیە بەڵام مابێتە نامەسولیەت ئاوا بڵاوێ کەنەوانێ ئێستا من هەموو جارێک ئەیبینم کابرایەکی پیری شارەوانیە یەت لە خوارەوە گسیا تا سەرەوانێ پیاوێکی زۆر بەتەمەن ئەچەمێتەوە بە باوکی ئێمە ئەشێ ئەچەمێتەوانێ بۆ ئەو خۆڵە بۆ دبەیە یعنی هەموو جارێک من ئەیبینم بەزەی پیاەتەوانێ کابرایەکی ئاوا لەو تەمەنەیە هەستێت ئەو کاسبی بکا بەڵام ئێمە خۆمان گەنجێکین ئەبێ حەز بۆ وشیاری بکەین ئەم خۆڵە چییە ئێمە ئاوا بڵاوێکەینەوانێ هی کابرایەک نییە جووتە پێڵاوی کڕی بۆ کارتۆنەکە لێ ئافڕێشتوێ ئەمە زۆرە مەی دوکاندارەکانە جووتە پێڵاوەکەی خۆیان ئەخەنە عەلاگە و فڕێن بەس کارتۆنەکەی بۆ شارەوانی بەجێهێڵن بەڕاستی جوان نییە ئەبێ ئینسان تۆزێ هەر بۆ خۆی بۆ دەورەی خۆی بۆ ژینگەی خۆی تۆزێ پاک و تەمیز بێ لە خۆمانەوە دەست پێ بکەین. ئێستا بەڕاستی ئەرکێکی زۆر زۆر قورسین بەسەر ئەو کابرایەوە حەزەکەم ئەگەر کابراکە بێت لەم ناوایە بیبینن بزان هەستی چۆن و چۆن نیە ڕۆژێ نییە دوان نییە سەعاتێ نییە ئەمە شەو کۆکرێتەوە شەوش سەیاری شارەوانی یەت کۆیەکاتەوەی بە بەڵام بۆ بەیانی دیسان ئاوای لێتوانێ. تاک تاکی کۆمەڵ هەموومان بەرپرسیاری لەوە هەر لە مناڵێکمانەوە هەتا گەورەترین کەسمان چونکە شتێکی زۆر ناخۆشە ڕۆژێ نییە دوان نییە بە بەردەوامی ئێستا ئەمڕۆ تۆ جەنابت هاتووی بە بەردەوامی وەرە سەیری کە هەموو ڕۆژێک ئاوایە هەر ئەم شوێنەش نا ئێستا شوێنەکانی کە هەیە پاشماوەی مەتعەمەکانی لێ فڕێ ئەیەن کابرا گە مەتعەمێکی گەورەی داناوە قەچێکە با پیکابێ بگرێ خۆڵ و خاشاکەی بەرێ بۆ دەرەوەی شار قەچێکەش زۆر ئاساییە نەک بێ لە ناو شارەکە دایانێ بۆگەنەکە ئێستا بڕۆ چایخانەی لای کرێکارەکانی ئەو دیوە ئەو مەنتیقەیە هەر بۆگەنێکە بۆ خۆی زۆر ناخۆشە. ئێمە هەمیشە باس لە. هەستی دروستکردنی هەستی بەرپرسیارێتی ئەکەین کە تاک بەرامبەر ژینگە هەیبێت، ئەمە لایەنێکی گرنگە. بۆچی هێندە گرنگە؟ کە ئەتوانم بڵێم هێندە گرنگە. بۆچی هێندە گرنگە؟ لەبەرئەوەی کاتێک تاک هەست بە بەرپرسیارێتی ئەکا بەرامبەر بە سروشت، بەرامبەر بە ژینگە، کەواتە هەستی بەرپرسیارێتی یاخود هەستی خۆشەویستی دروستبوونی دۆستایەتی لە نێوان خۆی و ژینگە دروست کردووە و لە نێوان خۆی و ئاژەڵەکانیش دروست کردووە، چونکە ئەمە ڕێزگرتنە و سوودگەیاندنە بە سروشت و بە مرۆڤەکان بە ئاژەڵەکانیش، چونکە کاتێک ژینگە پیس بوو زیان بە مرۆڤ بە خودی خۆت و بە ئاژەڵەکانیش و بە سروشتیش ئەگەیەنیە پێش هەموو شتێک. بۆیە ئەم هەستە هێندە گرنگە کە ئێمە بمانەوێ هەمیشە تەرکیزمان لەسەری بێ، ببێ بە لایەنێکی گرنگی ژیان کە هەمیشە لە زۆر بواری ترەوە ئێمە بتوانین ئەم گرنگی بەم لایەنەی ژیان بدەین. وایە فڕێدراوە نان لە هەموو شتێ تاوانبارترە کابرا نانەکە خاتە عەلاگەیەک و فڕێتە ناو باخە یا فڕێتە ناو تەنەکەی خۆڵەکە هەتا ماڵ و عیلەکە ئەگەر برنجەکە یا چێشتەکە لێی نا بیکاتە ناو حاویەکە گوناحە بیکاتە بانەکەی با چۆلەکە بیخوا نەک بیکاتە سەر عەرزەکە وەڵا ئەو مەسولانە کە لەم شارە حوکمیان هەیە ئێ قەی ناکا مەسولێ ناتۆ فڕی بە ئەبێت ئیجرائات کا لە کرێکارەکە کە دانراوە بۆ ئێرانە یا مەراقەبەیە دابنێ ئەوەی کە هاتە دەرۆ شتی بەدەستەوە بوو فڕێ یا شەو بوو ڕۆژ بوو بڵێ کاکە بۆ فڕێ ئەوە حاویەیە لەویا بیبا بیکاتە حاویەک ئەی تەبعەن دوکانارە ئەی کێ خۆ من و تۆ نین. ئێمە ئێوارەی پێچوون و هیچمان پێ نامێنێ ڕێگە بێن یەکەینە شوێنێک داێنن خۆی مە خۆش و خاڵمان پێ نیە فەرموو چیمان وە ئەو زبڵ و خاشاک و کارتۆن و مارتۆنە لێرە ئەی پێچم و ئەیبەم بۆ شوێنێک لێرە داینانێم کە خەڵک بێت تماشای کە. دەستگێڕەکان فڕێیەن یاخود دەستگێڕ چی وا پێ ئیلا ئەوەی وا پێ ئەیپێچێتەوە ڕوا چی وا پێ. مناڵەکانی ژنەکەی من ئەگەر خەوش و خاڵەکە کاتە درگاکە ئەبێت دراوساکان لێ قبول نەکەن لەبەرەوە بەردرگاکەی پیزە بۆ هەمووی ناخۆش. یاسا یاسا سەروەر نییە گە یاسا سەروەر بێ کەس ناتوانێت ئەو شتێ بکە هەتا نمونەیەکی خۆش و گەرمە ساڵی 76 یەک زابتی عێراقی لەو مەرزی باشماخە تەعدای لە ئافرەتێک کردبوو، حکومەتی عێراقی گرتی ڕەمی کرد و هەموو خەڵکی ئەو دیانەی بانگ کرد، زۆر کەس ماوە ئەیبینی. زۆر زۆر زەرورە کە هەموو دوکاندارێک سەلێکی خۆڵی هەبێ و ئەگەر ئەوەش نەبوو هەر دوکاندارە داینەنا پێویستە شارەوانی بۆ خۆی هەر چەند دوکانێک و یا هەر چەند مەترێک بڕۆیت و سەلێکی خۆڵی تیابێ من ئێستا چەند کیلۆمەترێک ڕۆشتوم سەلێکی خۆڵ نەبوو کەم دەبەیت یەکەم. زۆر زۆر گرنگە وەکو ماڵی خۆت زەرورە ژینگە بپارێزی چۆن ماڵەکەی خۆت دەپارێزی ئەوە پێویستە ژینگەش بپارێزی چونکە ژینگە ماڵی هەمومانە. وەڵا بێ هەموو تاکێکی ئێمە هەست بە بەرپرسیارێتی بکە و لەسەر ئەمەیشە شارەوانی بەڕاستی زۆر زۆر زەرورە هاوکاری ئەو خەڵکە بکە لەبەرەوەی ئەگەر سەلێکی خۆڵدامرێ من ئەم دەبەیە فڕێ نادەم. و بێ من بیکەمە جانتاکەمەوە یا بێ چی لێ بکەم ئەمە ئەگەر هەر سەلێکی خۆڵ نەبوو وەڵی مەجبورم ئەگەر هەر سەلێ خۆڵم نەبینی بیکەمە جانتاکەم و هەتا ماڵەوە. ئەم کێشەیە لە تاکەوە دەست پێکە دەبینیت هاوڵاتیەک بەسەر شۆستەکەی ئەڕوا دەبێت ئاوی پێ فڕێیە لە هەمان کاتە شوێنیش دانراوە بۆ خاشاکەکە. دوکاندارێک هەر لە بانی تا ئێوارە ئیش ئەکات، هەرچی کارتۆن و زبڵ هەیە فڕێیاتە سەر شۆستەکە و سەر جادەکە کە ئەنەما شارەوانی دانراوە بە خزمەتی ئەوەوە. سەیارەی پێ ئاوەکە ئەخواتەوانی و جامەکە ئەکاتەوە دەبەکە فڕایە. جگەرەیەکی پێ فڕێیە. شوێنیش هەیە. ئەمانە ئەگەڕێتەوە بۆ ناڕۆشنبیریەت. باشە تۆ بۆچی بەرپرسیارێتیت نییە بەرامبەر بە دوو مەتر سێ مەتری خۆت، هەم دوکان بێ هەم بازاڕ بێ هەم عەربانەچیەکان بێت، هەر خۆت خودی خۆت. تۆ خۆت لە ماڵەوانەیە ئەگەر هەفتەیەک خۆت نەشۆی بۆنت لێ دێت هەر چواردەوری خۆت بێزارە بێت. بەڵام تۆ حسابی ئەوە ناکەی ئایا ئەم هەموو خاشاکە فڕێنە سەر جادە بۆن ئەکات. ماوەیەک لەمەو پێش شارەوانی پاکی نەکردەوە، جادەکانی پاک نەکردەوە. یعنی سلێمانی بوو بە عەمەلە خۆڵە بەڕاستی. بەڕای من من ناڵێم ئەمەیان وەکو ئەوەی کە ڕێگە خۆشکەرێک بێ بۆ یاسا و بۆ حکومەت بڵین کە سەر چۆن زەریبەم لێ ئەسەنێ یا شتمان لێ ئەسەنێ نەک بڵێەوە نا، بەڵام با غەرامەیەک هەبێ. لە هەموو دنیای وایە کاکە، لە هەموو دنیاە کە یەکێک شتێک فڕێ ئەیگرن ئەڵێ بۆ بۆ وڵاتەکەی خۆت پیس ئەەکەی. ئەم ئەمە ڕۆشنبیریەکی تاکە، پێویستە لە پەروەردەوە سەرەتا لە ماڵەوە باوک و دایک ئەساسە بێ مناڵەکانیان فێرکەن، فێری بکە بەسیترین شت فێری بکە شت فڕەمەیە. ئەم مناڵە کە چۆ مێشکیەوە شت فڕێنیاوە هاتە مەکتەب و مامۆستاش پێی وت تەواو کاغەزێکی سپیە ڕێک تەبع ئەبێ لە مێشکە، جارێکی کە فڕینایە من فڕینیم تۆ فڕینی ئەو فڕینە وڵاتت پاک و خاوێنە بێت و تەواو. بێگومان تۆ سینەما لە هەر وڵاتێکە سینەما بە مانای سینەما ئەو هۆڵە کە پێوترە سینەما لە هەر وڵاتێکا سینەما نەما ڕۆشنبیریەت بوون بوو نامێنێت. جۆزیف ستالین بەو هەمووینەی خۆیوانێ ئەڵێ چی هێز و چەک و سەرباز و تەقەمەنی هەیە لێم بسەننەوە تەنها سینەمایەکم بەنێ هەموو هەموو جیهان داگیر ئەکەم. کەواتە ڕۆڵی سینەما بالذات لەم ڕۆژەدا بۆ هەموو بوارەکانی ژیان تەنها تەنها یعنی ژینگەپارێزی نەبێ بۆ هەموو بوارەکانی دنیا سینەما تاکە ڕێڕەوێکە کە بتوانین ئێمە سوودی لێ وەربگرین. ئەمە بێجگە لەوەی کە تۆ وەکو ڕۆڵی پەروەردە پێشتر باسم کرد، ڕۆڵی خێزان، ڕۆڵی کۆمەڵ خۆی، هاوکاریکردن، هاوڕێیەتی. من هەر تۆم ناوێ بۆ هاوڕێتی. من برادەرم هەبووە شتی فڕیاوە، خۆم پێم وتووە ماڵی گرەوانێ عیبە. دوو کەسی کە بمان بینێت ئەوانی چاو لە ئێماکەن، بەڵام کە بینیت هەڵەدگرتەوە ئەویش چاو لە تۆکە. بێگومان بێگومان سینەمای ژینگەیی ئەتوانێت ئەو کارە بکات، چونکە ئەچێتەوە ماڵان، ئەچێتەوە ناو هەموو ماڵێک، هەموو تاکێک، زیاتر تەئسیری شێبێ لە پەروەردە و لە خێزانیش. بۆ ئەوەی ئێمە تاکێکی بەرپرسیار دروست بکەین بەرامبەر بە ژینگە، پێویستە ئێمە تەرکیز بکەینە سەر پەروەردە بە شێوەیەکی زۆر گرنگ، بتوان بزانین و ئەو بزانین کە پەروەردە ئەتوانێت تاکێکی بەرپرسیار دروست بکات بەرامبەر بە ژینگە لە پیسنەکردنی، لە پاراستنی، لە خۆشویستنی و زائیدەن لەناو قوتابخانەکاندا بەرنامەی پاراستنی ژینگە و خۆشویستنی ژینگە و مەنهەجێک چۆن ئەڵێی وەکو ئەوەی کە تاک ڕابهێنرێت مناڵەکان ڕابهێنرێن لەسەر ئەوەی چۆن سروشتیان خۆش بوێت و چۆن پاشماوەکانیان فڕێنێن بکرێتە پڕۆگرامێکی سەرەکی خوێندنگاکان. لە سیستەمی بەڕێوەبردنی وڵاتیشدا کە خاڵێکی زۆر گرنگە تەرکیز بکرێتە سەر ئەوەی چۆن تاکەکان بەرپرسیار بن بەرامبەر بە ژینگە و سیستمی پاداشت و سزا جێبەجێ بکرێ و شوێن بۆ ڕشتنی خۆڵ و خاشاکەکان دەستنیشان بکرێ و ڕەمزی تایبەتی لەسەر دابنرێ کە هەموو تاکێک بتوانێ ئەم شوێنە بناسێتەوە و زۆر بکرێ ڕێژەکەی زۆر بکرێت چونکە پێم وابێ زۆرێک لە خەڵکی گلەییان لەوە هەیە کە چەندین کیلۆمەترە بڕن تەنەکەیەکی خۆڵیان دەست ناکەوێت کە بتوانن. لایەنێکی تر لەو بە بڕوای من لایەنێکی تر لەو لایەنانەی کە زۆر بەرپرسە لە ئاراستەکردنی تاک بەرەو هەستی بەرپرسیارێتی میدیایە کە بەداخەوە ئەیڵێم لە ئێستاە میدیا ئەرکە پیشەیی و ئەخلاقیەکەی خۆی بە شێوەیەک ون کردووە نەیتوانیوە ئەو ئامانجە بپێکێ کە چۆن هەستی بەرپرسیارێتی لای تاک دروست بکات تاکو نەتوانێت پاشماوەکەی خۆی لە شوێنی گونجاو فڕێبات. بەڵام یەکێک لەو شتانەی کە زۆر گرنگە ئەمەوێ لە لایەنی میدیاییەوە مەسەلەن ئەگەر باسی بکەم بڵێم دروستکردنی هەستی بەرپرسیارێتی لەلایەن میدیاوە ڕەنگە هەر ئەوە نەبێت کە تەنیا هۆشیاری بڵاو بکاتەوە بەڵام بەڵکو دەرخستنی لایەنە گرنگەکانی و دەرخستنی لایەنە زیان بەخشەکانی ئەو فڕێدانی پاشماوەیە بۆ هاوڵاتی کە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە بە بڕوای من و بڵاوبوونەوەی هۆشیاری کە ئەمە یەکێکە لە هەرە خاڵە گرنگەکان بڵاوبوونەوەی هۆشیاری زۆر گرنگە هەم لەلایەن ڕێکخراوەکانی ژینگەپارێزی و ئەوانەی هەست بە بەرپرسیارێتیەکەن هەم لەلایەن تاک خۆی خۆی هۆشیار بکە بەرامبەر ئەو ئەرکەی کە ئەیکا بەرامبەر سروشت بەرامبەر هەر شتێک کە نەتوانێ ئەو بەستی بەرپرسیارێتی لای خۆی دروست بکە نەتوانێ پاشماوەکەی لە شوێنی گونجاو فڕێنەیە و یارمەتی کەسانی تریش بات کە نەتوانن ئەو ئەرک ئەو زەرەرە بە سروشت بگەیەنن و لە بەرامبەر ئەوەشا کە ئەمە زیانی بۆ سروشت هەیە، بێگومان زیانی بۆ مرۆڤەکانیش هەیە. Thank you.